تایبەتی خۆی هەبووە بۆ کەرکووک و دانیشتوانەکە و دەستکەوتی باشی دەبێت بۆ پارێزگاکە. ڕاشیگەیاند ڕێگە نادەن هیچ هێزێکی سەربازی بابێ هەماهەنگی لەگەڵ ئیدارەی کەرکووک و لێژنەی ئەمنی و سەرۆکایەتی هەرێم و سەرکردایەتی کورد پێک بهێنرێت. لا کۆنگرە ڕۆژنامەوانەکەدا پارێزگاری کەرکووک ئاماجی سەردانەکەی بۆ بەغدا و چاوپێکەوتنەکانی لەگەڵ هەرچی سەرۆکایەتەکەی عێراق و ژمارەیەک لە وەزیران و باڵوێزی ئەمریکا و بریتانیا و تورکیا خستەڕوو. هەروەک باسی لەو دیدارە گرنگانە کرد کە لە پێناو کەرکووک و کەرکووچەکاندا ئەنجامی داوە کە گرنگترینیان چاوپێکەوتنی لەگەڵ سەرۆکوەزیرانی عێراق بوو کە تێیدا باسی لاقەیرانی ئابووری و باری ئەمنی و دۆخی ئاوارەکان کرد. هاوکات ئاماژەی بەوە کرد کە سەردانەکەی گرنگی تایبەتی خۆی هەبووە بۆ دانیشتوانی شارەکە و ڕاشیگەیاند لێپسراوانی بەغدا ڕاو بۆچوونیان لە سەر کەرکووک و کەرکووچەکان زۆر باش و ئیجابیە بە تایبەتی دوای پێشوازی کردنیان لەو ژمارە زۆرەی ئاوارەکان و دابینکردنی خزمەتگوزاریە گرنگەکان بۆیان. ڕاشیگەیاند دیدارەکانمان لە بەغدا خۆی لە دۆخی دارایی و ئابووری و ئەمنی و ڕۆڵی هێزی پێشمەرگە و پێداویستیەکانی و فراوانترکردنی دەسەڵاتی پارێزگاکە بینیەوە. لەو کۆبوونەوەیدا کە کاتێکی زۆر پێمان بەخشی سەرۆکوەزیران بە سوپاسەوە، دیسانەوە ئەو بوارانە هەمووی باس کرا، ئەمنی دارایی و هەروەها ئاوارەکان. هەڵبەتە ئەمڕۆ کێشەی عێراق زۆرە خۆتان ئەزانن لە ڕووی ئەمنیشە و لە ڕووی داراییەوە، و ئێمە تێگەیشتێکی باشمان هەیە بۆ ئەوە. بە تاکید ئەوی پار هەمان بووە یا ساڵی پێشتر هەمان بووە ئەزانین لە 2015 کەس ئەوەی نابێت لەبەر ئەو قەیرانی داراییە کە ئەمڕۆ وڵاتەکایەتی. بەڵام سەرۆکوەزیران تێگەیشتێکی باشی بۆ کەرکووک هەیە و بەڕاستی گرنگی بە کەرکووک ئەدا بە شێوەیەکی زۆر جددی گوێی لە قسەکانی ئێمە ڕائەگرت. پرسیاری زۆر باش و لەجێی خۆ و گرنگی ئەکرد و ئێمەش وەڵاممان داوەتەوە لەو ڕووە، و داواکاریەکانی خۆشمان هەمووی بنووسین خستۆتە بەردەستیان و هیوادارین کەوە بە زووترین کات جێبەجێ بکرێت. لە بەشێکی دیکەی کۆنگرە ڕۆژنامەوانەکەدا پارێزگاری کەرکووک تیشکی خستە سەر چەنگرێتێک کە ڕوبەڕووی شارەکە دەبێتەوە. لەو ڕۆوە ئاماژەی بەوە کرد لەگەڵ بەرپرسانی بەغدا قسەی کردووە و داوای کردووە سەد مۆلیدەی دیکە لە شارەکەدا دابنێن و پشتی گازی مۆلیدەکانی زیاد بکرێت، بڕێک لە بودجەی ئەو پارێزگایانە کە لەژێر کۆنتڕۆڵی داعشدان بدرێت بە کەرکووک و بەو پێی بەشێکی زۆری دانیشتوانەکانیان ڕوویان لە شارەکە کردووە. هەروەک باسی لە ڕۆڵی هێزی پێشمەرگە کرا لە بەرگریکردن و ڕوبەڕووبوونەوەی تیرۆستانی داعش و بەرپرسانی بەغداش بەڵێنیان داوا هاوکاری تەواوی پارێزگای کەرکووک بکەن و لە نزیکترین دەرفەتیشدا سەردانی شارەکە بکەن بەمبەستی چارەسەرکردنی کێشە و گرفتەکان. لە ڕووی ئەمنیەوە باسی ئەمنیەتی کەرکووک کرا کە پێشمەرگە چۆن توانیویەتی سنووری کەرکووک بپارێزێ بە هەموو کێشە و زەحمەتەکانیش کە ئەیبینن، بەڵام توانیویانە قارەمانانە بەرگری لە کەرکووک بکەن. باسی ئەوەمان کرد کە پێشمەرگە چەند شەهیدی داوە، چەند برینداری داوە، تێگەشتنیشی باشە بوو بۆەوە، و دانانی دەسەڵاتەکان زیاتر بۆ پارێزگای کەرکووک لەوەی هەموو کارەکان لە بەغداوە بکرێت، و جەنابی وەزیریش تێگەشتنیشی باشی هەبوو. بەنسبەتی وەزارەتی نەوتەوە ئێمە داوامان کرد کەوە بەشی کەرکووک لە گاز زیاد بکرێت و هەروەها سەد مۆلیدەی تازە لە کەرکووک دابنرێت و ئەم وەلیدانە گازیشی بۆ دابین بکرێت. بەشی ئەو شوێنانەی کە لەژێر دەستی داعیشدان وەکو تکریت و بێجی و شەرگات و ئیتر ئەو شوێنانەی تر و خەڵکەکانیان هاتوونەتە ئێرە، بەشی خۆراک و بەشی سوتەمەنیان هەمووی بۆ بدرێ بە ئێرە، و وعدی ئەوەیان داوە بە ئێمە کە بیکەن. سەبارەت بە تێکهێنانی پاسەوانی نیشتیمانی پارێزگاری کەرکووک و دووپاتی کردەوە. پێویستە پرۆژە قانونێکی تایبەت لەو ڕۆوە لە ئەنجومەنی نوێنەران دەنگی لەسەر بدرێت. کەرکووکیش دۆخێکی تایبەتی هەیە و لەو ڕۆوە لەگەڵ وەزیری بەرگری عێراق لێتێگەیشتنێکی باشمان هەیە. تاچی چی کردەوە بەبێ هەماهەنگی لەگەڵ ئیدارە و لێژنەی ئەمنی کەرکووک ڕێ بە تێکهێنانی هیچ هێزێک نادرێت. بە نسبەتی ڕۆڵی ئەمنی لە کەرکووکدا ئێمە پەیوەندی تەواومان هەیە لەگەڵ قیادەی سیاسی کورد، لەگەڵ جەنابی سەرۆکی هەرێم بە ئەو وەزعەدا، و زۆر شت بڵاو کراوەتەوە دەربارەی دروستکردنی ئەمە و دروستکردنی ئەوە. من پێم خۆشە پێتان بڵێم هیچ کارێک لەو جۆرانە نەکراوە و ناشکرێ بەبێ ئاگاداری ئێمە لە پارێزگای کەرکووک و بەبێ ئەوەی کەوە هەماهەنگی و تەنسیق بکرێت لەگەڵ قیادەی سیاسی کوردستانیشە و سەرۆکایەتی هەرێم.
هولکانی پارزگاری کرکوک بو خزمت کردنی شارکه و دانشتوانکه دریجه هیو. لو چوارچه ویش دا و لاسان روژی رابردو دا. پارزگاری کرکوک سردانی بغدای کردو داواکاری کرکوچکانی گیان دا برپرسانی بغداو با مبستی چاره سر کردنو هاوکاری کردنیان. تای حاج ابلا، کنالی آسمانی کرکوک. جگری سروکی حکومتی هرمی کردستان پیامی که لباره با کیس کزنی که شکن بلاو کرده و تیدا داوای